دارستانی ئەمازۆن لە 15 ساڵی ڕابردوودا زۆرترین زیانی پێگەیشتووە هەر لە برینەوەی دارەکانیەوە تاکەوتنەوەی ئاگر و لە ناوچوونی بەشێک لە گیاندارە دەگمەنەکانی. لە ئێستادا ئاستی زیانگەیشتن بەو دارستانە لە لووتکەدایە بەتایبەتی لە وڵاتی بەرازیل بۆ پێی دارەکان دەبڕێنەوە و زەویەکەی بۆ کشتوکاڵ بەکاردەهێنرێ. بەمەش لە ناوچوونی دارستانەکانی ئەمازۆن گەیشتووەتە برزترین ئاست و زۆرترین ڕووبەری دارستانەکان لە ناوچوون. لەمبارەیەوە ئاژانسی بۆشای ئاسمانی بەرازیل ناسراو بە ئینپا داتایەکی نوێی بڵاوکردووەتەوە و تیایدا ڕایدەگەنێ لە ناوچوونی دارستانەکانی ئەمازۆن لەم ساڵدا بەڕێژەی لە 122 خێراتر بووە. ئینپا ئەوەشی ڕاگەیاندووە نزیکەی 13235 کیلۆمەتر چوار گۆشە لە دوو ساڵی ڕابردوودا لە ناوچووە. بەمەش لە دوای ساڵی 2006ەوە بە زۆرترین ئاستی لە ناوچوونی جەنگەڵەکانی ئەمازۆن دادەنرێت. خواکیم لیت وەزیری ژینگەی بەرازیلیش لەبارەی زانیاریەکانی ئینپاوە ڕایدەگەینێ لە ڕاستیدا ئەمە گرفتێکی مەزنی ژینگەیی و دەبێت بە توندی لەگەڵ هۆکارەکانی لە ناوچوونی دارستانەکان ڕووبەڕوو ببینەوە. بەشێک لە هۆکارەکانی لە ناوچوونی دارستانەکان بۆ سیاسەتی وڵاتی بەرازیل دەگەڕێتەوە بە تایبەتی لە ناوبردنی دارستانەکان لە سەردەمی سەرۆکایەتی ژایر بۆلسۆنارۆدا گەیشتووەتە لووتکە چونکە ناوبراو بەهاندەری سەرەکی بۆ کشتوکاڵ و بەخێوکردنی ئاژەڵ و کانزاکاری لە نێو دارستانەکانی ئەمازۆندا دادەنرێت. بە جۆرێک لە ساڵانی ڕابردوودا ناوبراو چەندین جار لەگەڵ ئاژانسی ئینپادا کەوتە ململانێوە. ساڵی 2019 لەبەر هۆشدارییە ژینگەییەکانی ئینپاوە ئەو ئاژانسەی باپەڵەیەک بۆ ناشیرینکردنی بەرازیل ناوبرد. سەرەڕای ئەمەش بەرازیل یەکێکە لەو وڵاتانەی لە ئامیانەی کۆنفرانسی گلاسکۆی تایبەت بە کەشوهەوادا بەڵێنی داوە پرۆسی لە ناوچوونی دارستانەکان تا ساڵی 2030 بە تەواوەتی ڕابگرێت. بەپێی یەکێک لە بڕیارەکانی کۆنفرانسی ژینگەیی گلاسکۆ دابینکردنی بودجەیەکی 4 ملیار پاوە نیە کە لەلایەن هەردوو کەرتی حکومی و تایبەتەوە لەلایەنە وڵاتەکانەوە دابین دەکرێت. بەشێک لەو گوژمەیەش بۆ سەر لە نوێژیانەوەی دارستانەکان یاخود دارستانە زیان پێگەیشتوەکان تەرخان دەکرێت کە بەهۆی ئاگر و بڕینەوەی دارەکانیەوە زیانیان پێگەیشتووە. بەشێکی دیکەشی بۆ بوژانەوەی باری ئابوووری ئەو ملیۆن کەسە تەرخان دەکرێت کە ژیانیان بەندە بە دارستانەکانی ئەمازۆنەوە بۆ ئەوەی پەنا بۆ بڕینەوەی دارستانەکان نەبن و هاوکاتیش پێداویستیەکانی ژیانیان مسۆگەر بێت. ئەمازۆن نیشتیمانی 3 ملیۆن جۆری جیاوازی ڕۆک و گیاندارە کە ژمارەیەکیان مەترسی لە ناوچوونی یەکجارەکەیان لەسەرە. جگەلەوەی ملیۆنێک مرۆڤۆ دابینکردنی پێداویستی ژیانیان پشت بەو دارستانە دەبەستن. ئەمازۆن جگەلەوەی سەرچاوەی ئابوووری دانیشتوان و نیشتیمانی ملیۆنان گیانداری دیکەیە، هاوکاتیش بە ناوەندێکی دابینکردنی ئۆکسجین بۆ گیان دادەنرێت و بڕێکی زۆری گازی دوانۆکسیدی کاربۆنیش هەڵدەمژێت. بەمەش کاریگەریەکانی گۆڕانی کەشوهەوا و بەرزبوونەوەی پلەی گەرمی تەنانەت لە سەراستی جیهان کەمتر دەکاتەوە.